بەناوی خوای گەورە میهرەبان لە هەواڵ و کاردانەوەی وێب تیڤی ستاندەر لەگەڵتانم. پێگەی مستەفا کازمی دوای پەسەندکردنی بودجە و جوڵە دیبلۆماسیەکانی لە ناوچەکە. مستەفا کازمی ئەو پیاوەی کە لە نێو ململانێیەکی سەختی ناو ماڵی شیعە و لە دۆخێکی گڕگرتووی شەقامی عێراقی لە حکومەتی کاتی عێراق ئەگەرچی سەرەتا بۆ پۆستی سەرۆک وەزیرانی وەرگرت، بڕیار بوو ناوبراو تەنها بۆ ماوەیەکی کاتی لە شانۆی سیاسی عێراق ڕۆڵ بگێڕێت، بەڵام جوڵەکانی بە ئاراستەی ئەوەیە ماوەیەکی درێژتر بیەوێت لە ناوەندی بڕیاری عێراق بمێنێتەوە. کازمی بۆ پاراستنی پێگەی خۆی، بە تایبەت بۆ هەڵبژاردنەکان، ئێستا پشت بە دوو ڕێگای سەرەکی دەبەستێت، یەکێکیان دوای پەسندکردنی بودجەیە، ئەگەرچی بەشێکی بەرچاوی لایەنە شیعەکان هەوڵیاندا پرسی پەسەندکردنی بودجە دوابخەن بۆ ئەوەی مستەفا کازمی نەتوانێت دەستی کراوە بێت لە بەکارهێنانی پارە بۆ پڕۆژە و ڕازیکردنی شەقامی عێراقی، بەڵام دواجار پەسندکرا و لە ڕێیەوە دەتوانێت سەرنجی خەڵکی عێراق بۆ خۆی ڕابکێشێت. ڕێگەی دووەمیش ئەو جوڵە دیبلۆماسییەیە کە بۆ وڵاتانی ناوچەکە بەودوایە دەستیپێکرد و یەکەم هەنگاویشی بۆ سعودیە بوو کە دروستکردنی سندوقێکی هاوبەشی ئابووری بە قەبارەی 3 ملیار دۆلار لێکەوتەوە. هاوکات سەردانی بۆ ئیمارات، ئەویش لە پاڵ ئامانجی ئابووری، هەوڵی بەهێزکردنی پێگەی عێراقە لەو ناوچەیە. چاوەڕێش دەکرێت لە کۆتایی ئەم هەفتەیە لوتکەی میسڕ و ئوردن و عێراق لە بەغدای پایتەخت ئەنجام بدرێت. کازمی لەبارەی هەوڵەکانی ڕایگەیاندووە، ئەو سەردان و کۆبوونەوە لوتکەییانە بە ئامانجی گێڕانەوەی پێگەی دیبلۆماسی عێراقە و ڕێبەرایەتیکردنی وڵاتانی ناوچەکەیە بۆ ئەوەی عێراق بگێڕنەوە پێگەی جارانی خۆی. لەوێشەوە دەیەوێت وەڵامی خواستی شەقامی عێراقی بداتەوە کە ڕەخنەی ئەوە دەگرن وڵاتەکەیان بۆتە پاشکۆی ئێران و وڵاتانی تر. بە بڕوای چاودێران گەورەترین ئالەنگاری لە بەردەم کازمی سەڕەڕای هەبوونی پشتیوانی ئەمریکا و وڵاتانی ڕۆژئاوا بۆی، هەبوونی نیمچە کۆدەنگیەکە لە ناو ماڵی شیعە بۆ ئەوەی دوای هەڵبژاردنی پێشوەختە کازمی دوور بخرێتەوە و لایەنە تەقلیدیەکانی عێراق جارێکی تر دەسەڵات بگرنەوە دەست و خۆیان کەسێک دیاری بکەن. دواجاریش ئاراستەی عێراق لە ئەمریکا و ڕۆژاوا و وڵاتانی کەنداو و عەرەبیەوە بەرەو ئێران وەربگێڕنەوە. ئەوەش دەتوانێت شکست بەو هەوڵە بهێنێ سەرکەوتنی کازمیە لە هەڵبژاردنەکان و دروستکردنی هاوپەیمانێتیی فراوانە بۆ ئەوەی پارێزگاری لە پۆستەکەی بکات. سپاردەی خوا بن.